لسالونی لاپرانوی ناوندی هولیری مکتب راگاندنی یەکێتی نیشتیمانی کوردستان با ئامادەبوونی نوسەران و ڕۆشنبیران مراسیمی ناساندن و دابەشکردنی کتێبی چیرۆکی جوانە لە نوسینی کنێر جەمیل ساسکرا. کۆڕەکە بە ساتێک وەستان بۆ گیانی پاچی نووسەر و ڕۆژنامەنووس و وەرجێڕی گەورەی کورد مامەسا عەبدولکەریم شێخانی دەستی پێکرد کە بەرەبەیانی ئەمڕۆ کۆچی دوایی کرد. هەروەک هیوای زوو چاکبوونەوە بۆ هەواڵ و هاوکاری ناوەندی هەولێری مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان بێکەس حەمە قادری نووسەر و شاعیر ڕۆژنامەنووس خوازرا کە لە نەخۆشخانەی و چارەسەری تەندروستی وەردەگرێت. کۆچی مامۆستای گەورە، مامۆستای نووسەر و وەرجێڕ، مامۆستا عەبدولکەریم شێخانیە کە ئەمڕۆ باڵاوایی لە ئێمە و لە وشەی ڕەسەنی کوردی کرد. بۆیە داوەتان لێ دەکەین دەقیقەیەک وەستن بۆ گیانی پیرۆزیان کە لە نووسەرە. بە ناوی ساڵۆنی لاپەڕانۆ داوا لە یەزدانی بەزن دەکەین بە سووی شیفای هاوڕێ و هەواڵ و هەروەها یەکێ لە ئەندامە بەتواناکانی مەکتەبی ڕاگەیاندنی هەولێر شاعیر و نووسەر و ڕۆژنامەنووس کاک بێکەس حەمەد قادر بدا کە ئێستا کە لە خەستەخانەیە بەهۆی نەخۆشی دڵەوە. هیواداری بە سووی بگەڕێتەوە ناومان. جوانە خۆی بەڕاستی لەسەر بیرەوەریەکانی خۆمە جوانە یەکێکە لە کچە هەرە جوانەکانی هەولێرێ بوو کە کرا بۆ جاسووس لەسەر من لە ناو سجن جاسووسی من بوو. هەرچەندە ناوەکەی مستعارەیە من باوڕم پێنە ئەکرد. زۆر باسی لۆ کردم کە زۆر کچێکی جوان و ڕێک و پێک بووە جوانە. مدیری ئەمن بۆ خۆی ئەی برد و شەوانەشی دەینا لەگەڵ ئێمەیدا ئەنا لەگەڵ ئێمەیاندانا بۆی بزان من لە ناو سجن چیەکەم و چی ناکەم. بۆیە جوانە یەکێکە لە فەقیرەکانی ناو شاری هەولێر، یەکێکە لە ناو قەیسەریەکان باوکی حەمباڵ بووە کە بە حەمباڵی پەردەعادی لەسەر پشتی خۆی هەردایە و بردیتی. جوانە چیرۆکێکی دۆکۆمێنتارییە بەسەرهاتی ژنێکە کە کنێر جەمیلی نووسەر تراژیدا واقیعەکەی لە زیندانەکانی باسەوە بۆ خوێنەران دەگێڕێتەوە کە لەو کاتەی لەسەر کاری سیاسی و ڕێکخراوەیی لەلایەن ئەمنەکانی ڕژێمەوە ڕاپێچی زیندان کرابوو. جوانە یەکێکە لە قوربانیەکان. من نارێم لێرە کە باسی خۆیە کاتن زۆر بردیتیانە ماڵەکان دەریان کردیە و ماڵی پاکردی تۆ لەو ماڵان تەعدای لێکرایە. من حەزەکەم خۆتان بیخێننەوە، بەڵام وەکو کورتەیەک لە باسەکەمن کە باسیەکەم ئیدی لە دەساریەوە باوچی لۆ خۆی بەژنە داداچی ئەمرێ سێ منداڵ بەجێمینێ جوانە بە خێویانەکە. ئیتر کە لەسرە منیش بە جاسووسی دایانێ مدیری ئەمنی هەولێرێ ئەیکاتە جاسووس لەسرە من، ئەرێ بڕۆ دەبێت و بە شەو لەگەڵە من بی و بە ڕۆژیش بچی جاسووس بی لەسەر ژنێک بەو ناوەی و بەو شکڵەی کە ئەویش هات. باوەشی پێکردم، بەڕاستی زۆرم پێ ناخۆش بوو کە کچێکی هۆندە جوان زۆر جاریش باوەشی پێکردم ماتیە کردم ئەی گۆ خۆزکە منیش وەکو تو منازی لە بامە، خۆزکە منیش وەکو تو سجن بامە کە دەهاتۆ زۆر لێدرا لەسرە من کە باس بکاتن من باسی چم کردیە لە سجن کەچی ئەمن هیشتێکم باس نەئەکرد لۆ ئەوان لەبەرەوەی مەجموعەک بوون بەکاریان دەینان بەداخەوە. کنێر جەمیل نووسەر و زیندانیکی سیاسیە، چەند جارێک لەسەر هەڵوێستی کوردایەتی و کاری ڕێخستنی نهێنی لەلایەن دام و دەزگاکانی ڕژێمی باسی لە ناسوود دەژیر کراوە. جگە لە چیرۆکی دۆکۆمێنتاری جوانە خاوەنی چەند بەرهەمێکی دیکەیە. لە کۆڕەکەشدا لە نێوان ئامادەبووان و نووسەر گفتوگۆ لەسەر چیرۆکی جوانە و چیرۆکی کوردی بەگشتی کرا. کاروان مەسعود، گەلی کوردستان، هەولێر.